بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم. کتێبی نایابی ئەذکاری ئیمامی نەوەوی لە خزمەتیا ئەبین. کتێبی ئەذکار یەکێکە لە کتێبە زۆر نایابەکان کە چەند دەرسێکە ئەمە نوێژ لە خزمەت ئەم کتێبە ئەکەین و لەگەڵیا وردە وردە ئەڕۆین، گەیشتینەتە تەحیات. ئەفەرمێ باب باب التشهد في الصلاة، باسی تەحیاتمان بۆ ئەکا لە نوێژە. ئەفەرمێ اعلم أن الصلاة إذا إن كانت ركعتين فحسب كالصبح والنوافل فليس فيها إلا تشهد واحد. هەر نوێژێ لە نوێژەکان ئەگەر دوو ڕکات بوو، وەکو نوێژی بەیانی کە فەرزە، وەکو سوننەتەکان کە دوو دوون، وەکو نوێژی جومعە کە دووە، ئەفەرمێ تەنها یەک تەحیاتی تیا ئەخوێنرێ و بەس. ئەگەر هاتوو سێ ڕکەعات بوو یا چوار ڕکەعات بوو، ئەوە دوو تەحیاتی تیا ئەخوێنرێ، پێ ئەوتێ تەحیاتی یەکەم و تەحیاتی دووهەم. لەو کەسەی کەوا یەت مەسبوقە، فریای ئیمامەکەوێ، لە پشتی ئیمامەوە نوێژەکە، بەڵام ڕکاتێ چەند ڕکاتێ دوا نەکەوتووە، هەندێ جار لە حەقی ئەوانە چوار تەحیاتیش دروست ئەبێ، واتە سێ تەحیات دروست ئەبێ. خۆی نوێژەکان بە عام یەک تەحیاتە، ئینجا ئەبێتە دوو تەحیات ئەگەر سێ ڕکات بوو یا چوار ڕکات بوو. لە حەقی ئەو کەسەی مەسبوقە هەندێ جار سێ تەحیاتە خوێنە. بۆ نمونە نوێژی نیوەڕۆیە کە تۆ دێیت ئیمام لە تەحیاتە دانیشی، تەحیات لەگەڵ ئیمام ئەخوێنی، دوایی هەڵەسی نوێژەکەی لەگەڵیا تەحیاتێکی ترە خوێنی، ئینجا سەلام ئەداتەوە، تۆ دوو تەحیاتە خوێنی، دوو ڕکاتیشی کردو، دوو ڕکاتی تریش ئەکەیت و تەحیاتی ئەخیرە خوێنی، واتە سێ تەحیات. حاڵەتی سێ تەحیات بۆ مەسبوق زۆر زۆر لە نوێژە، نەک سێ تەحیات، هەنێ جار چوار التحیات ئەخوێنی، ئەویش تەنها لە نوێژی ئێوارە ئەو حاڵەتە ڕوو ئەدا. نوێژی ئێوارە خۆی سێ ڕکاتە، چوار تەحیاتیا ڕوو ئەدا، ئەویش بەم شێوازەیە کە تۆ دێت ئیمام سێرەکەی لە تەحیاتی یەکەمایە، تۆ ئەچیتە تەحیاتی یەکەمەوە، تەحیاتی یەکەم لەگەڵی ئەخوێنی، ئیمام هەڵەسێتەوە بۆ ڕکاتی سێهەم و تەحیاتێکی تر ئەخوێنێ، واتە دوو تەحیاتە خوێن، یەک ڕکاتی کردووە، دوو ڕکاتەکەی تریشت ماوە، هەردووکیانێکی تەحیاتێکیان هەیە، کاتە چوار تەحیات. تەنها ئەو حاڵەتە لە نوێژی ئێوارە ڕوو ئەدا کە ئینسانی موسڵمان چوار تەحیات یەتە ڕێگەی لە یەک نوێژە، واتە نوێژی ئێوارە کە مەسبوقی فریا نەکەوتووی لە دوای ڕکوعەوە. تەبەن ئەو ڕکاتە بۆ تۆ حساب نییە کە ئیمام لە ڕکوع هەڵسایەوە تۆ دێیت، بەڵام سوننە دوای یەکسەر بچیتە ناو نوێژەکە، مەهما کان ڕکاتەکەشە بۆ حساب نەبێ. مەسا ئەبینی ئیمام لە تەحیاتایە، مەسا ئەبینی ئیمام لە سوجدایە، یەکسەر لەگەڵیا بڕۆ. هەڵساوەتەوە لە سوجدە، یەکسەر ئەڵڵاهو ئەکبەر کە لەگەڵیا بوەسە، نەبادا لەو لەحزەیا بمری، بەشکو لە نوێژەکە تۆ گیانت دەرئەچێ و بە خاتیمەیەکی باشەوە ئەڕۆی. دەی لەم کاتە کە تۆ ئەچیتە ناو تەحیاتەوە لەگەڵ ئیمامە، ئەو ڕکاتە هیچ بۆ حیساب نییە، تەحیاتەکەشە بۆ حیساب نییە، بەڵام ئەجرت دەست کەوتووە. کە هەڵئەسێتەوە ئیمام ڕکاتی دوو ئەخیری خۆی ئەکا، تۆ دوو تەحیا دەخوێنیت و یەک ڕکاتیشە بۆ حیسابە. دوو ڕکاتەکەی تری ئێوارەش خۆتان ئەزانن هەردووکیان تەحیاتی تیایە، ئینسان دوو تەحیاتی ترە خوێنە، واتە چوار تەحیات. ئەفەرمێ ئەگەر هاتوو ئینسان نوێژی سوننەتی کرد، تەبعەن نوێژی سوننەت باشترین جۆری نوێژی سوننەت ئەوەیە ئینسان دوو ڕکات کات و سەلام بداتەوە، دوو ڕکاتی تر کات و سەلام بداتەوە، دوو ڕکاتی تر کات و سەلام بداتەوە، ئەوە باشترین جۆرە. بەڵام ئەکرێ لە نوێژی سوننەتە چەند ڕکاتێ پێکەوە بکەیت ئینجا سەلام بدەیتەوە. سوننەتی مطلق ئاوهایە، سوننەتە مقەیەدەکانیش هەر ئاوهایە. بە نموونە مەسەلەن ئێمە تەڕاویح دوو ڕکاتەکەین و سەلام ئەدەین و ئەکرێت چواریش بکەین و سەلام بدەین، ئەکرێت، دروستە لە شەرع. بەڵام ئەفزەلترینیان، باشترینیان کامەیە؟ ئەوەیە کە دوو ڕکات ئەکەیت و سەلام ئەدەیت، ئەوە باشترین و ئەفزەلترینە. ئەفەرمێ ئەگەر هاتوو کەسێک نیەتی زیاتری هێنا، ویستی چوار ڕکعات بکە یا زیاتر لە چوار ڕکعات، وتی 100 ڕکعات پێکەوە ئەکەم، 100 ڕکعات نیەتی هێنا، الله اکبر، 100 ڕکعات نوێژ پێکەوە ئەکەم، ئەمە سوننەتی مطلقە. چۆن تەحیاتەکانی بۆ بخوێنە؟ ئێمە قاعدە گشتەکە وتومانە ئەگەر دوو ڕکات بێ یەک تەحیات، زیاتر لە دوو ڕکات دوو تەحیات، قاعدە گشتەکە ئەومان وتووە. ئەفەرمێ ئەگەر کەسێک نیەتی هێنا 100 ڕکعات نوێژ بکە، وا باشە دوو تەحیاتی تیا بخوێنێ. فيصلي ما نواه إلا ركعتين ويتشهد، نوێژەکان ئەکات هەر هەموو حتا دوو ڕکاتی بمێنێ لە ئەخیرەوە تەحیاتێک ئەخوێنێ، دوای دوو ڕکاتەکەی تر ئەکات و تەحیاتی تریش ئەخوێنێ، حتى دوو تەحیات ئەخوێنێ. وازحە لاتان؟ کەسێک نیەتی هێنا. و بەلاتانەوە سەیر نەبێت چونکە ئێمە سوننەتی موتڵەق ناکەین هەندێ حیساباتی سوننەتی موتڵەق هەیە لامان سەیرە. سوننەتی موتڵەق ئەوەیە هیچ ئەوەی نییە یعنی هۆکاری نییە بۆ نمونە ئێستا من نیەمە مزگەوت ئەمە هۆکاری هەیە نوێژی عەسرە پێش نوێژی عەسر سوننەتەکەم ئەمە هۆکاری هەیە پێش نوێژی با بڵێن نیوەڕۆ دوای نوێژی نیوەڕۆ ئەمە هۆکاری ئەمە پێوتێ السنن ها المؤکدە المقیدە سنەتی مطلق ئەوەیە نا هیچ ئەوەیەکت نییە خۆت بۆ نمونە سنەتە تۆ زوو بچیتە ناو مزگەوتەوە کە زوو چوویتە ناو مزگەوتەوە سنەت وایە نوێژ بکەی بۆ نمونە لە ڕۆژی جمعانە یەکێک لە سنەتە زۆر فەرامۆشکراوەکان ئەوەیە کە ئینسان لەو کاتەی بە نوێژ بەرێتە سەر چەند ڕکاتەکەی بیکە کەس ناتوانێت پێت بڵێ بدعەتت کردووە چونکە لە سوننەتی موتڵەقا بیدعەت نییە. شەو هەڵئەسیتەوە سەد ڕکات شەو نوێژەکەی کەس ناتوانێت پێت بڵێ بیدعەتێ کرد چونکە سوننەی موتڵەقەیە. چۆن ئەگەر کەسێک دانیشێ مەسەلەن 10000 سەڵەوات بە لەسەر پێغەمبەرکیان صلی الله علیه و آله وسلم خۆی لە هیچ ڕیوایەتێکا نییە پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم یا ئەصحاب هاتبێ 100,000 سەڵەواتی دابێ بەڵام کەسە دانیشە ئەیدا بە بدعەتیش حساب ناکرێ بە سنت حسابەکرێ پێوتێ سنتێکی گشتی سنتی مطلق. سوننەتی موتڵەق دەرگایەکی واسعی هەیە، ئەو ئیمامی نەوەوی باسی ئەومان بۆ کە کەسێک ویستی سوننەتی موتڵەق کە نیەتی 100 ڕکات نوێژی هێنا، نیەتی بیسی هێنا، 18 ڕکعاتەکە لە هەژدەیە تەحیاتێک ئەخوێنێ، لە بیستەمیشە تەحیاتی دووهەم ئەخوێنێ، دوو تەحیاتی تیا خوێنە بەس. ئەگەر هات مەسەلەن سەتی کرد لە 98 تەحیاتێک ئەخوێنێ، لە سەتە تەحیاتی دووهەم ئەخوێنێ، چونکە وتومان ئەبێ دوو تەحیاتی تیا بێ قاعیدە گشتیەکە. ئەفەرمێ هەندێ لە ئەصحابی ئێمە لە مەزهەب وایان فەرموو لە مەزهەبی ئیمامی شافعی فەرموویانە دروست نییە زیاتر لە دوو تەحیات بخوێنێ و دروستیش نییە لە نێوان ئەم تەحیاتی یەکەم و دووەمە لە دوو ڕکات زیاتر هەبێ ئەو ڕەئێش هەیە لە مەزهەبی خۆمان مە ڕەئێک کە ئەتوانی سەتەکان و پێکەوە ئەکەی ڕەئێکیش نە چوار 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 لە چوار چوار بەولاوە دروست نییە ئەمە ڕەئێکی ترە ئەکرێ لە بینیانە ڕکعاتێک هەبێ لە بینی دوو تەحیاتەکە واتە تۆ چوار دانە چوار نوێژەکەی چوار ڕکات نوێژەکەی لەمیانە تەحیاتی خوێن لێشیان تەحیاتێک لە ناوەندیانە یەک ڕکات ئەمێنێتەوە ئەفەرمێ ئەگەر لە دوو ڕکات زیاتر لەو بەینا دروست بوو نوێژەکە بەتاڵە بێت ئەوە ڕەئێکە هەندێک تر فەرموویانە دروستە لە هەموو ڕکعاتێکە تەحیات بخوێنت ئەوش ڕەئێکی گشتی گەورەیە یعنی تۆ سەد ڕکاتەکەی لە هەر سەد ڕکاتەکە تۆ تەشەهود و تەحیات ئەخوێنی ئەسەح وایە لە هەموو دوو ڕکعاتێکە لەو سەد ڕکعاتەی کە ئەیکەی یا لەو 20 ڕکعاتە ئەیکەی لە هەموو دوو دانەیەکیانە تۆ تەحیات بخوێنە با سەلامیش نەدەیتەوە نەک لە هەموو ڕکعاتێکیانە والله أعلم خواش باشتر ئەزانێ. ئینجا بزانە تەحیاتی یەکەم سوننەتە لە مەزهەبی خۆمانە، تەحیاتی دووهەم واجبە ئەگەر هاتوو دوو تەحیاتی تیا بوو، ئەگەر یەک تەحیاتی تیا بوو تەحیاتە واجبە. ئەفەرمێ واعلم أن التشهد الأخير واجب عند الشافعي وأحمد وأكثر العلماء. ئەفەرمێ تەشەهود و تەحیات خوێندن تەحیاتی ئەخیر واجبە لە مەزهەبی ئیمامی شافعیە لە لای ئیمامی ئەحمەد لە لای زۆرێک لە زانایان. وسنة عند أبي حنیفە ومالک، سوننەتە لە لە مەزهەبی ئیمامی ئەبو حەنیفە و لە مەزهەبی ئیمامی مالیکە، بەڵام تەحیاتی یەکەم سوننەتە لە لای شافعی، لای مالیک، لای ئەبو حەنیفە، لای زۆرینە، بەڵام لە ڕیوایەتێکا لە مەزهەبی ئیمامی ئەحمەدا تەحیاتی یەکەمیش هەر واجبە، ئەفەرمێ وواجب عند أحمد فلو تركه عند الشافعي صح صلاته، ئەگەر کەسێک تەرکی کرد نەیخوێن لە مەزهەبی ئیمامی شافعیان نوێژەکەی دروستە ولكن يسجد للسهو ئەبێ سوجدەی سەهو ببا سواء تركه عمدا أو سهوا نوێژەکەی یا تەرکەکەی وا بڵێن تەرکی ئەو تەحیاتەی یەکەم کە کردوێتی نەیزانی بێ تەرکی کردبێ یا هەر بە عەمدی نەیکردبێ وتبێتی سوننەتەوە نەیکرد لە هەردوو حاڵەتەکە سوننەت وایە سوجدەی سەهویان بۆ ببە. داوامان لە زاتی پاکی پەروەردگار لە بەرەکەتی ئەم کتێبە بەشدارمان کە داوای لێ ئەکەین ئەڵێن یا ڕەبی پەروەردگارا ئەم کتابە و ئەم کەلیماتانەی کە لە خزمەتیانە ئەبین لە خزمەت ئیمامی نەوەوی و ئیمامی غەزالیە بیکەرە ڕووناکیەک بۆ ناو گۆڕەکانمان خوای گەورە لە گوناهی هەموو لایەکمان ببورێ مۆفەق بن إن شاء الله وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين.